لو کوبونەوەدا کە لە کۆشکی سپی پێکات بوو بازلەوە کراوە کە پێویستە ئەمریکا گرنگێکی زۆرتر بە کوردەکان بدات و لایان نزیک ببێتەوە و بۆ گەیشتن بە مافەکانیان پشتیوانیان لێ بکات. هەدەف لە ئەم دانیشتن ئەمڕۆژە لە وایت هاوس لە کوشکی سپی ئەمە بوو کە لە کوردەکان یعنی من شخصاً لە تەرەفی کوردیش ئەمریکن ئەدیوکیشن سۆسایتی یا کۆمەڵەی زانیاری کورد و ئەمریکا داوات بووم کە لەبارەی کوردەکان لە خاوەنمیانە لە ئێران و لە کالیفۆرنیا لە ئەمریکا سوبەت بکەیم. مەسەلەی مافی مرۆڤ زۆر پێشات حقوق بەشەر کە ئیمە یاداوەری کردیم کە ملەتی کورد ملەتی گەورەیە لە چوارچوو پارچە خاوەنمیانە تەقسیم بوونە و حەقیان هەیە، حەق زووانیان هەیە، حەق انتخابات خۆیان لە ناو خۆیان کە بتوانن خۆیان بە خۆیان حکوومەت بکەن. ئەمە باید حەق قانونی و بین المللی ملەتی کوردە کە باید لە لێ دفاع بکەیم و ساڵسەن کوردەکان باید دەسترەسی داشتن بە تواو منابێ تەبیعی کە لە کوردستان وجود دەرێت، چه منابێ تەبیعی وەکو نفت، گاز، ئاو، کشت و کاڵ. ئەمە بەداخەوە لە کورد مالکیەت یا خاوەن بوونە ئەو منابێ تەبیعی لە دەست کورد گرتنە و یەکی لە هەدەفەکانی ئمە ئەوە بوو کە یاداوەری بکەیم کە کورد سزاوەرە داشتنە یەک وڵاتێکە، سزاوەرە داشتنە یەک ئابوورییە کە بەدەست خۆی بچرخنی دێ و مهمتر لەوە سزاوەرە وەسە کە بتوانیت بە زمان دایکی خۆی لە مەدارس تەدریس بکەیت تا دەرەجات بان. لە کۆبوونەوەکەدا بە گرنگیەوە باسی کوردەکانی ڕۆژهەڵاتی کوردستان کراوە. ئەمریکاییەکان خصوصاً لە ڕێدەیە بان ئێتیاج است کە بزانن کە نەخشە ملەتی کورد لە ئێران زۆر زۆر مهمە، پایەییە، بنیادییە و هەر تەسمیمی کە توان لە موردی ئێران بگرن بدونە لە نەزارگردنە ملەتی کورد ناتوانێت موافقیەت بەرەسێت. خاڵێکی دیکە ئەوە بوو کە دیموکراسی لە هەرێمەکەدا بەبێ دابینبوونی مافی کوردەکان سەرناگرێ. ئەمریکا لە وجود 34 میلیۆن کورد لە خاوەنمیانە ئاگاهدارە، تەوەجوکەی لە نەقض حقوق بەشەریان ئاگاهدارە و لە یەک تەریق دموکراسی کە بتوانێت سەراسەری بوو لە تۆ خاوەنمیانە جی بکەفێدن، کوردەکانیش بتونن بان و حقوق دموکراسی و ناسیۆنالیسم خۆیان بەرەسن، نەتەوەیەتی بەرەسێت. نوێنەری کۆمەڵەی زانیاری کورد و ئەمریکا وتی کە بە پلەی یەکەم یەکێتی و هاوپەیوەندی نەتەوەی نێوان کوردەکان بەردی بناغەی سەرکەوتن و ڕزگاری یەکجارییە. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.